قوربانەکەم، با هەموو دنیا لادەم، هەتا ئەو ڕۆژەی دەمرم مەحاڵە لە تۆ لادەم، هەمووت بە قوربان دەکەم ماڵ و سەروەت و مادەم، ئەتۆش بازەیت نایێ بەو دڵە بێ مرادەم، بۆچی قەولم پێ نادەی بە دڵ و بە گیان لامادەم، تۆ خوازبێنیت دەنێرم گشت خزم و خانەوادەم، خوانەکا بۆ من نەبی ماڵ وێران و ئیبادەم، دایمە یادی تۆ دەکا سەیری ئەو دڵە ناشادەم، ئەو کاتەی تۆ دەبینم لە دەست دەدەم ئیرادەم، بەس بە تۆ ساڕێژ دەبێ غەم و دەردی بێڕادەم، بۆ ئەسعەد سیانیە با هەموو دنیای لادەم، شاد بێ عەلی مەنکاوەی با ئەو بەندەی هەوادەم، بۆ ئارەم چاوڕەشیا چونکە ئینسانی سادەم، بۆ عەمەی پلێشەر مەحاڵە لە تۆ لادەم، شاد بێ عەمەم پلێشەر مەحاڵە لە تۆ لادەم. ئای لەبەر ڕوخسارت دەمرم دەدرەوشێوە قەمەری، فریشتە و ئۆری و پەری چێ دەڵێ تۆ بەشاری، تو دین و تو ئیمانت لە خۆت مەمکە بێبەری، ئەگەر بڕۆی جێم بێڵی گەڵای عومرم داوەری، هیچ جوانێکم نەدیتیە وەک تۆ جوان و عەبقەری، من هاوار بۆ تۆ دەکەم ئەتۆش لێم بێ خایبەری، بۆ نای ببیە یارم دەژین بە بەختاوەری، حەز دەکەم هەموو عومرت لەگەڵ من بەسەر بەری، چی دەبێ گەر بێیتە لام غەمی دڵم لایەبەری، دەترسێم لە یەکمان کەن خەڵکی کەلە جەمبەری، خوانەکا بۆ من نەبی دەکەومە دەربایدەری، هەزار نەعلەت لەو کەسەی بیەوێ تۆم لێبەری، دڵدارم خۆشەویستم تەنیا تۆم دولبەری، بە دڵی من لە چەقیوە برژانگت وەک نەشتەری، بۆ سەرکەسیانیە دەیڵێم بە موختەسەری، سەمیع سۆفیا لێرەیە دایمە بۆم سەروەری، ئاگای لە بەڵێنی بێ فەرموودەی پێغەمبەری، بۆ مەریوان قەسابیە کوڕی ڕۆژی سەنگەری، ئاگای لە ئەحمەدی بێ فەرموودەی پێغەمبەری، ئەحمەدی مام عەبدوڵای دایمە بۆ من سەروەری. ئایرە وایرە لەم بەنازا جوانە دوو چاوی بازا، هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵا شازا، خۆش بە حاڵی ئەو کەسەی ئەو جوانەی لەم برازا، لەبەر سەر کوڵمەی نەمرم دەڵێی گوڵی نازنازا، لەبەر سەر سینگی دەمرم سپیا دەڵێی پیوازە، قاقا و پێکەنینەکەی دەڵێی سەمتور و سازە، ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و شیبازە، لەو خوایم تەمەل نایە بۆ من بیە و چاوبازە، دەستمان ناگرم لە باڵای بابم کەنە جەنازە، بە شادی عەمە ڕەشیا لە نێوە و شارەی شازە، بۆ عەلی مەتکاوەی لانادەم لەو ڕێبازە، ئەسعەد سیان لێرەیە لێی دەبە و زەڕ و سازە، بۆ سەرکار سیانیم بۆ تۆیە وازە. ئای حەز دەکەم لەو دنیای من دێوانە و ڕەنجەڕۆم، حەز دەکەم لەو دنیای من دێوانە و ڕەنجەڕۆم، هیچی دی فایدەی نییە شین و گریان و ڕۆڕۆم، ئەو جوانەی مەجبوری بووم ڕۆیشت وەفای نەبوو بۆم، ڕۆیشت و بەجێشتم بە تەنیا ماوم بۆ خۆم، سەیری ڕابردووم دەکەم واز دەکەم وەک هەڵۆم، هەزاران جار نێچیرم بینیوە لە ژێر ئەژنۆم، دەزانم باش دەزانم گەردوون وەفای نابێ بۆم، بەدەستی نامەردێکی سەردەنێمەوە و دەڕۆم، هەتا ئەو ڕۆژەی دەمرم واز ناکەم دەستەمۆم، بۆ ستار خۆرانیە بەسەر ئەو بەندەی دەڕۆم، بۆ سەمیع سۆفیایە تۆم خۆشتری دەوێ لە خۆم، کاک بەڵێن هەڵەبجەیی بەدڵ و بەگیان چووکەی تۆم، بۆ ئەسعەد سیانیە. ئۆباڵی بێ تاستم مادەم عەلی پێخۆشم لەسەر ئەو بەزمەی دەڕۆم. ڕوت ڕۆین و هات و چۆین پیاو لە دین وەردەگێڕێ زولف و پەرچەم و ئەبرۆی دەڵێم بە قوربان دەبم چەند هێنی و لەسەرە خۆی وەختی لەگەڵ یا دەدوێم چەند شیرینە گفت و گۆی هەرچەند جاری دەیبینم باڵ دەگرم وەکو هەڵۆی دڵدارم خۆشەویستم بەجێم نەهێڵی و نەڕۆی بەخوای لەسەر ژیردنیم سەرم ببڕم بە چەقۆی دەیانەوێ لێک مەکەن بە سەد بوختان و درۆی هەر کەس دوڵان لێک دەکا قەت خێر نەبینێ لە خۆی بۆ مەریوان قەساوێ بەرزە فڕە وەک هەڵۆی ئەحمەدی مام عەبدوڵڵای پێشکەشە بە خۆم خۆی بە شادی عەمە ڕەشیا ئۆباڵم دەستە ئەستۆی بە شادی عەمە ڕەشیا بەرزە فڕە وەک هەڵۆی دیار بە گرژی لێرە و چەند هێنیم لەسەرە خۆی چەند هێنیم لەسەرە خۆی. ئای سەرکوڵمەند دەدرەوشێتن وەشی یاقوت و دڕی یاڕا لەبری بەلەنجا دەڵێ بەرخ و کاوڕی یاخۆ وێرانە ماڵبی بۆ بێدەنگ و کڕی لەگەڵ خەڵکی ڕووخۆشی لەگەڵم سارد و سوڕی دوێنێ کە ڕووی تۆ بینی کاتێ سەرت هەڵبڕی بە گۆشەی چاوی مەستت پەردەی دڵمت دادڕی دەزانم لە تازوانیت دەمرم با کت و پڕی هەزار نەعلەت لەو کەسەی من و تۆی لێک دابڕی نەکەی بە قسەی بەدکاران بڕۆی و لێم هەڵفڕی بەدکاران زمان لوسن تۆش سادە و خۆش باوەڕی خوا بۆ من نەبی بەسەر خۆم دەکەم کوڕی دەست هەڵناگرم لە باڵات بالێم من بە تابڕی بۆ عەلی مەککاوی دەزانم شێرە کوڕی ئارام چاوڕەش لێرەیە دەیڵێم بە گەرم و گوڕی لە بەراس عەسیانی سەدام دێتن بە پڕی بۆ ئەمەی پلەی شەریا نایڵێم بە سارد و سوڕی دەبێ سەرت هەڵبڕی. ئای چی بکەم غەمی دووری تۆ هەر ناگا بە خولاسەی ڕۆیشتی و بەجێت هێشتم لەناو خەم و وازواسەی من چی بکەم کە گوێ ناگری لەو هەموو قسە و باسەی ئەو ڕۆژانەت لەبیر چوو بە زووت دەچووینە پیاسەی دایت گۆ تەنیایی تۆمە هەر تۆ ڕۆ و هەناسەی ئێستاش بووی بە دوژمنم خینم دەکەیتە کاسەی لە بەراس عەسیانی دەخوڵقێنم عەماسەی لە مەیدانی هونەردا لە هیچ کەس ناکەم تاسەی حەز دەکەی تا سبیانێ ڕایناگرم لەو قیاسەی بۆ دەڵێی دەنگم نایێ بیدورم وەک لە ڕاسەی بۆ سەمێ سۆفیایە جێبدا و بەندە خاسەی هەرچێ دش بە بەڵێنە خینی دەکەمە کاسەی بە شاری مەریوانێ و دەڵێی لیوا ڕیاسەی بە شاری عەمە ڕەشێ و لە هیچ کەس ناکا تاسەی لە هیچ کەس ناکا تاسەی. شێت و دێوانم دەکەی کە دەبینم ڕووبەڕوو دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی بەدوای تۆکەوم لێم نیشتە ڕەنجی مردوو ئەتۆش بازەیت نایێ بامنی غەمبار و ماندوو حەرامن و ئەتوو ماینە عاشقان پێک شاد بوون هەموو شەرتە لێمە خواز بێنیت تەنیا لوتفێم فەرموو دەترسێن لەوەی داکت بە زۆری بن دابەش و چاوجوان بۆ خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو توانم نەما ئەوەندەی لە دوات بکەم هات و سوو حەقە عیشقی من بۆ تو بنووسرێتن لە مێژوو. بۆ عەمەڵ مامەندی بەدڵ دەکەم یادی تو ئیشەڵا ئازاد دەبی کوڕی تاریخ و مێژوو دۆستی من و عەلیە بۆی دەخوێنم ڕوو بە ڕوو بۆ مەریوان قەسابی چاو دەبڕمە چاوی تو لەگەڵ ئەو کاک بەڵێنەی یاخوا شادن دوو بە دوو بۆ ستار خۆرانی نەڵێ ئەمنی لەبیر چوو ئەسعەد سیان لێرەیە سەرکەوتوو بێ سەرکەوتوو سەرکەوتوو بێ سەرکەوتوو.